بینەرانی پۆلتیکوریا سڵاوتان لێ بێت و ئەم کاتتان باش. پێشانگایەکی ئەلیکترۆنیە لە زانکۆی چەرموود لە قەزای چەمچەماڵ بە سەرپەرشتی فەرمانبەر تەحسین فاروق کە کراوەتەوە لە گەڵ سێ خوێندکاری دیکەیە. ئەمەی کە دەیبینن ئەو چالاکیە کە ئەو پێشانگایە کە ئەمڕۆ کراوەتەوە لە سەرۆکایەتی زانکۆی چەرموود. من بۆ وەرگرتنی زانیاری لەسەر ئەم پێشانگایە و چۆنێتی دروستکردنی و ئامێرانی ئایا سوودی دەبێت بۆ ژیانی ڕۆژانەمان دەچمە لای سەرپەرشتیاری پێشانگاکە کاک تەحسین سڵاو لێ بێ و کاتت باش ئەگەر باسێکی ئەم چالاکیانی خۆتم سڵاو لێش بەخێر بێن زۆر خۆشحاڵم. ئەم چالاکیانە طبعا پلانێکی درێژخایەنمە بۆی دانەوە تاکو توانیمان ئەمڕۆ بێنینە بەرچاو بە هیوای سوود گەیاندن بە هەموو لایەک ناساندنی پرۆژەکەمان بە دەرەوە کە لایەنێکی پەیوەندیدار بتوانێت ئەم پرۆژانە گەورە بکاتەوە کە نرخی بازار زۆر گرانتر ئەکەوێت لەم پرۆژانەیە کە دروستمان کردووە. جێگرەی بەدیلێکە بۆ پرۆژەکانی بازار، پرۆژە هەیە لە بازار بە 30,000 ئێمە دروستمان کردووە 4,000 تێ چیە سەرکەوتوش بووە. دانەدانەم ئەمە ئیشی چییە و لە بازارە چۆنە؟ ئەمە سێنسەری ئاوی پێدەن بە زمانی بازار پێوتری حەرەسی ئاو خەڵک زۆر بەکاری دێنێت لەبەر گرانەکەی ناتوانێت بیکڕێت بە 30,000 کاتی ئاو بۆڕی ماڵان دێت خۆی ئەکەوێتە کار، ماتۆرەکە کەوێتە ئیش وەگرنیوە شەویش بێت ئێمەگامە لێنە بێت ئۆتۆماتیکی خۆی ماتۆرا خاتە کار، ئاو ببڕێت ماتۆرەکەش ئەکوژێتەوە. ئێمە دروستمان کردووە 4,000 تێچێت نزیکەی وا 2 ساڵە بۆ ماڵ خۆمە ئیشەکات. شتێکی جیاوازم ئەگەر پێنیشان بی ئەمەشیان تایمەرە، ئەم تایمەرە لە ئێرباگی سیارە بەکار دێت، بەڵام من ئەتوانم گۆڕانکاری بەسەرا بێنم بە پێی پێویستی بازار و خواستی بازار و خەڵکەکان. ئەم تایمەرە کۆمەڵە فکرم بووی داناوە ئەگەر کارگەیەک بکەوێتە کار و ئیشی لەسەر بکەین بۆ بیری ماڵان بۆ نمونە ئەمانەیە چارەکی ئیشکات و دای خۆی بکوژێتەوە، ماتۆڕەکەمان کارەبا زۆر سەرف نەکات و ئاوی لێ بڕابێ، یان ئەمانەوەی غازی ماڵان چارەکی ئیشکانی و سەعادیش کات و خۆی ئۆتۆماتیکی بکوژێتەوە. بە گۆڕینی کەپاسیتۆرەکەی ئەتوانین دەستکاری نەخشەکەی بکەم و گۆڕانکاری بەسەرا بێنم. ئەمە هەمووی لەسەر ئەرکی خۆتان ئەم شتانەتان دروست کردووە؟ بەڵێ، نزیکەی وا چەند ساڵێک 5 بۆ 6 ساڵە بێت بەردەوام دەهاتی خۆم ئەوی کە لێم زیادای خەمە ناو تاقیگەیەکە کە لە ماڵەوە هەمە پێویستیەکان هێشتا تاوان نەبووە، چونکە لەبەروی ئابێرەکان زۆران هەیە نرخان گرانە. نیش بە گوێرەی مووچەکەم توانیم ئەم شتانە دروست کەم و لە خۆم ڕابینم شتی زۆر گەورەتر دروست کەم. ئەوی کە لێم زیاد بوو خسمەتە ناو پرۆژەوە. تاحسین، باسی یەکێک لەو شتانەشمە کە ئەو پێشانگەی کە دروست کراوە کە شتێکی جیاواز بێ خۆتان دروستتان کردێ و ئێوە ئیبداعتان کردبێت، تایە یعنی لە هیچ وڵاتێک ئێوە کۆپیتان نەکردبێ. ئەوەی کە هەیە لێرانەیە ئەتوانین ئێمە داهێنانی تابکەین ئەو فکری بڕینەوەی پلاستیک و ئەوانە لە شوێنترانە بینیوە یا پرۆژەی تێسلاکۆیل گۆڕانکاری بەسەرای هێناوە هەوڵ بروسکی دەستکردمان دروست کردووە کە ئەتوانم ئەو پرۆژەی گەورەکەم بۆ شوێنە گەشتیارەکان هەوڵ بروسکی دەستکرد دروست دەکات کە تەزوێکی کەم و ڤۆڵتەیەکی بەرز و ئەمپێرێکی کەمە کە لە ڕووی تەندروستیشەوە زەرەری نییە، ئەتوانن وەکو جوانکاری بەکاری بێنین بۆ شوێنە گەشتیارەکان. ئەو پرۆژەشی کەم هەمە لێرانی ئەتوانم لە هەموو گرنگترە لەلای من بە بچووکیەکەی نییە. ئەم پرۆژەیە ئەتوانین کارگەی خۆماڵی لە دروستکەین. ئەم تایمەرە کەزو زیاد ئەکرێ کە کەزو زیادمان کرد ئەتوانین کارگەیەکی لە دروستکەین بە نۆرە بەسرا هەر ماتۆڕە و ئیشی خۆی بکات، کارگەی لە قوتونانە یان لە کیسەنانە ئەتوانین ئەو شتانی پێ دروستکەین ئەم پرۆژەیان، یا بۆ پرۆژەی ترافیکرایەتە بۆ زۆر پرۆژەی تر ئەتوانین ئیسفادەی لێ بکەین. دەست خۆش بێ و سەرکەوتوو سوپاس بێوش بەخێر. بەڵێ بەڕێزانەوەی کە ئەیبینن ئەوە پێشانگاکەیە لێرەش خوێندکارێک هەساوە بە دروستکردنی ئەو شتانە. ئەگەر باسێکی ئەو جیازم بۆ بکەی ئەمە چۆن ئیشەکە بۆچیش بەکار دێت؟ بەخێر بن، ئەمان بەکار هێندرێ بۆ ئەوی کە کاتێک بتەوێت گلۆپێک ئیش پێ بکەی بەبێ بەکارهێنانی سویچ بۆ خۆی یەکسەر ئیش بکە حاسەیە. ئەمە حاسەیە بە بڵام تاریکی، کاتێک شوێنەکە تاریکە بێت ڕاستەوخۆ بۆ خۆی ئیشەکات. ئەمە زیاتر بۆ ئەوە بەکارهێندرێ کە کارەبا بگەڕێنێتوانێت لەبەروی پێویست ناکە کە تۆ هەر دەقەیە کە ڕووناکیش بوو گلۆپەکان ئیش پێ بکەی کاتە تاریک بوو دنیا یەکسەر ئەتوانی ئەمە بەکاربێنی بە تایبەتی بۆ عەمودی سەر جادەکان کاتە دنیا تاریک کە بێت یەکسەر بۆ خۆی ڕاستەوخۆ ئیشەکات. ئێوە ئەگەر بێت و یارمەتی بدرێن پرۆژەی چیتان هەیە کە بتوانن لە هەموو کوردستانە جێبەجێکەن و بێتە پرۆژێکی سەرتاسەری؟ وەڵاهی ئەگەر یارمەتی بدرێن ئێستا پرۆژێکی وکۆمە بامەوە وەکو من نمونە بێن موانێ پرۆژەیەکی وکۆمە شتێکی ئاوە بچووکە، بەڵام تۆ ئەتوانی گەورەتری بکەی. هەروکوی پێم وتی ئەتوانی بۆ عەمودەکان بەکاری بێنی بۆ گلۆپەکانی سەر جادا، تۆ پێویستت بەوە نییە کە لە شوێنێکەوە هەڵبکرێ یەکسەر ڕاستەوخۆ هەڵی ئەکەی. ئەنی ئەمە گەر یارمەتی بدرێ ئەتوانی بکەی بە پرۆژەیەکی گەورەتر. زۆر سوپاس. میکای بینن ئەو خوێندکارانی دیگەشە
كبجاري او بيشانغاي كرو كامرو لا سروكاتي زان لا زانكوي تشرمو لا قزي تشم شمال بيشانغاي كي الكتروني كراتو تشن كاسيك بجاريان كردو تشن كاريكي جوازيان نمايش كرت